ئەم کاتە و هەموو کاتێکتان بەهاش جوێبیستانی ئازیز وا لە ئەڵقەی 79 پۆدکاستی چاوک هاتینەوە خزمەتی ئەوەی ئازیز لەگەڵم بەڕێزانە کاگالانە و کاتەو باش هەر بژێت وا کاکە ڕێبینیشمان لەگەڵە لەگەڵ کاک محەممەدا ئەو کاتەتان باش کاتە باش کاکسی ئەو کاتە جوێگرانیش باش هەر بژێن کاکە حەمەی خۆشەویستی ویکیپیدیا سلاو لە تۆش کاکسیا سلاو لە برادەرانیش کام شەو ئامادەن سلاو لە بیسەرانیشمان هەر بژێت و هەر سەرکەوتووبی زۆر زۆر مەمنۆن ئێستا بزانین بچینە لای هەر یەکێکتان لەم هەفتەیە چی هەواڵێکی تازەتان بیستووە شتێک بێ بەلاتانەوە سەرنج ڕاکێش بزانین کاک ڕێبین چی شتێکت گوێ لێ بۆ ئەم هەفتەیە کاکسیا یەک شتی بەسیت هەیە زۆر ئەوە نییە بەس پێم خۆش بوو باسی کەین ئەو هەفتەیە لە هەولێر پێشانگای کتێب هەیە ئەوە چاردەهەمین ساڵە لەسەر یەک پێشانگای کتێب دەکرێتەوە بەڵێ خەڵکێکی زۆر سەردانی دەکا یعنی لە زۆربەی وڵاتە عەرەبیەکان و وڵاتانی و ناوچەیەوە پێشانگا کتێبخانە و چاپخانەکان دێن و کتێبەکان نمایش دەکەن کاک محەممەدیش ئەو هەفتەیە لەوێ بۆ منیش ئەو جەمعەیە چووم تەنیا ئەو خەینی ڕابردوو ئەوە لە ژمارەکانیانەوە کردو 30,000 کەس سەردانی کردو یعنی دەبوایە شوێنەشی زۆر زۆر باش بە لەو بەدەستکەوتنی کتابی زانستی و کتێبی نوێی ئایتی و کتێبی تەکنەلۆژی و ئەوە بەڵام بەداخۆ کتێبی تەکنەلۆژی هەر بە ئینگلیزیش زۆر زۆر کەم لێیە تزاوێ بە کوردی هەر لێی نییە هەر پێنج کتابی کوردی تەکنەلۆژی نەبینیەوە زیاتر جەماوەرەکە خوڵخانداوە بە ڕۆمان و شێعر هەروە نەبوو بەدی بەدی ئەرێوەڵ خۆ ئەوەش ئەگەر بیکەڕن هەر باشە یعنی با ئەوەش هەر ئەم پێم باشە ئەوشیان ئەگەر بیخوێننەوە بیکەڕن هەر خراب نییە بەس حەیف یعنی هیچی تەکنەلۆژی لێ نەبوو ئای کڕین و شتەکانیان چۆنە وەڵای زیاتر سەردان کردنە کڕین کەمە پێم وابێ ئەوە من دەبینێت بڵاوکرێتەوە بەڵام وەکو شوێنێکی سەفرە و جەوگۆڕین سەیریەکەن بۆ وێنەگرتن و دوایش ئەنووسێ هەنێ برادەرە و نەیان بۆ مهێنا لە هەولێرە و دەستیان خۆش بێت و کەچی ساڵێکە وەستی حرفێکی لێ نایەتە دەرەوە لەو شتان نازانم بەس بەداخەوە بۆ کتێبی ئایتی و ئەوانەش یعنی ئایتی نا هەر تەکنەلۆژی و زانستی بە هەموو لایەک هەر ئەوانەی هەیە هەنێک کتێب تەنها وەرێگێڕن خۆی لە وەرگێڕەکە تونوتیشترە ڕاست وەرگێڕانەکەیە نازانم کتێبی کوردی لەو بارانەیە زۆر زۆر کەمە ئایا کەس نییە ئێم زانکۆشتانە ئەمە چی لێ دەرەچێ ئێوە هەرسێکتان زانکۆکانی کوردستان تاوانتەواو کردووە لەم قۆناغانەی دواییە چێن لەوانە دەرەچن ئیتر ئەمانە چییە بەرهەمیان ئەو هەموو بەشە زانستیانە کاکە تۆ لە ئایتی بگەڕێ هەرچەندە ئێستا سۆفتوێر و تەکنەلۆجیا چۆتە ناو هەموو بوارەکانە بەس تۆ لەوان بگەڕێ لە فیزیا لە زیندەوەرزانی لەمانەی تر چی هەیە هیچت بینی لەو بوارانەیە بەڵی لە بوارەکانی کە ڕەنگە یەک تۆز باشتر بێ لە بەرەوەی بوارەکانی کە کۆنترە لە ناو کورد یعنی ئایتی نوێ لە ناو کورد بەڵام فیزیا ئەحیایە مێژ و جوگرافیا ئەوانە کۆنترە شت هەیە بەس هەر زۆر کەمە یعنی ڕێژەکە یوە نیە بەراورد بکرێ یعنی ئەگەر باسی ئایتی ئەوەش هەیە کە مەسەلەن لەوانەیە فیزیا 50 ساڵە لەو 30-40 ساڵە لێرە دەخوێندرێ لە زانکۆی لەگەڵ دامەزراندنی زانکۆ لەو ناوچەیە فیزیا هەیە یا بیرکاری هەیە یا شتکە هەیە یا یاسا هەیە کتێبی یاسایی شت زۆرە بە کوردی کتێبی ژمێریاری هەیە بە کوردی بەڵام ئایتی یعنی هەر بەشەکانی تایبەت بە ئایتی ئەوەندە لە مێژ نیە لە کوردستان دامەزران لەگەڵ ئێستا لەوانەیە هەر بەس لەو 3 ساڵەی ڕابردوو زیاتر لە 1000 کەس لە بەشەکانی سۆفتوێر و ئایتی و زانستی کۆمپیوتەر و ئەوە دەرچوو بن لەو 3-4 شاری هەرێمی کوردستان هەستیشی پیەکەی کە یان بینی لە هەموو بوارەکانە یان بینی لەو بوارە زانستیەکانە کەسم نەبینیوە تا ئێستا زۆر دەگمەنە کە ئەو کتێبە کوردیانە وەرە گێڕێتە زمانی کوردی زۆریشان کێشەیان هەیە لە وەرگێڕان یعنی ناچێتەوە سەر هیچ فەرهەنگێک و ڕای خۆی هەیە یعنی هاوڕێک لە ماوەیە وتارێکی ئەڤەلوشنی کرد بوو هەر ناوی نابوو ئەڤەلوشن ئای بۆ بەڕێز بۆ ناڵەی پەرەسەندن بەڵام من ڕام وایە ئینجا وتم کاکە گەر مەسەلەکە گەر ڕاوابێ ئیتر ئەمە زمان قیمەتی چی هەیە یعنی تۆ لە فەرهەنگیەکە بۆ نووسە یعنی بۆچی ئیلابێ پێی بڵێ ئەڤەلوشن یا دوایەوە بۆ وەرەگێڕاوە مادام بە هەر حاڵ بەڵام ناڵێم خەڵکە زانستیەکەمان بوونێتە کێشە ئێستا
یعنی هست خلچه چی آیتی هیه لخواله با داتا بیز نگاره و خیچی نگاره باشه که نگاره و زمانی چی تر باشتر بزنی و زمانی آیتی بزنی اصلا پرسیارگه ویه بو با کردی هبه یعنی وانی ها؟ راست اگر من همو وردکاره کردی آیتی هر همو یه به انگلیزی بزنم بو با کردی هبه ایتر با با کردی قصب که یعنی هر با کردیش با چی قصب که یعنی اگر زمانه کد با کلگ او نایتو با با کردی قصب که راست اگر زمانه با کلچ فیزیانی و با کلچ آیتی نیو با کلچ بینکاری بیه که نه زنم اما چوی دنیا امان هی ناو تو زمانی ترکیه وستا صدان میلیون کس قصه پیه کن یعنی لطرکیه آزربایجان ترکمنستان لیو برو بو اوزبگ لیه همو اما همویان ایتر لطرکیه او ترکیه نه یعنی بلین همویان اما یک بره بابن باش هموشی وشی لعربی و هنه وشی هنه فرنسی هنه و زمانی که هنه و زانستی هنه و اخوان ری و منه با چی تو ابی هیچت نبیا با بیانه و زمانه کت بکلگ نه تو های زمانی هجار یعنی چی هل زمانی هجار تو بکاری نیم یه رجاره خوی يعني... انگلیزیش که اکسی هل زور وشی که گرتو لعربی واری گرتو و رو لالمانی واری گرتو پر یوشه لاتینی و فرانسیه یعنی زبط هرچی یوشه زانستیه لانگلیزی سه تا رجوی لاتینی و یونانی و یعنی بو عیبه یعنی هیچ کم بو توله یعنی حیه انسو عبرو انسو چی بو یعنی دو های شتیکه پیه و تریه و... با کردی کردن شتیکی تریشه پیه و تریه ورژیران که اتک توالی تلویزیون با تلویزیونی خود اینوستو نالی تلویزیون تو کردن نوتا ورجران ورجران نیه تو که با تلویزیون تلویزیون اما کردین راوه اما لعربی شاهه تعریبی پیالن که تی گوشه ایجیش ورجاری دوه او وشکه خوی لأصل ده وشکش انگلیزی نیه ای تو اتوانی لبین یونانی کونکا لبین انگلیزی که وشه ایک بخود دوستو هیچ همو گلانی دنیا واقع نازم بو نازم که اگر هستی چیلی هم دروز بو همویان پیان عیب و که بلای باره بسریانو من زود زار کاکسی ها جمله و یعنی لکمپانیا وشتانه پرسی مکا که بو با کردی بو امونه پوست نانوستن یو با کردی شکل نا کردی الان پروفیشنال نیه اگر با کردی بنوستن یعنی چون پروفیشنال نیه؟ اولا پروفیشنال نیه. ویلی هاتو یعنی شرمی هم که با کردی بینوسی. اولا پروفیشنال نیه. نوزور زر تویتر زر زر با کردی هنوسم پیم ولی نو باشه با فانتی کردی هنوسی که مدیلی هم ها. مدیلی نه. صحیح یعنی بزیدی تینا اگه اوی که چند ساله یعنی اوانی که هولی اندره نایی بن زمانه که نه هم تو یعنی بلا ما خومن با خومن پاج نوتی یک زور زیادر ما کرده اوانی یعنی بنا چه تو سر مسئله کردهیتی اون پیوندی با کردهیتی اون نیه پیوندی با هیچ شتیجی لوانه اون نیه بلان تو زمانکه یعنی زمانکه نزانم منیش حزمه کر که اگلان منیش لدائیگ بومایه کروشی نیوزلندی استرالی بومایه پس او یکه هیت یعنی چی یعنی نه خوش شرمی که دایه زمانی خود پی بنوسی بلان چشکه استا او یعنی لمندالی و تا هر لمکتب انگلیزی دخوینه هر زمان که هر انگلیزی طاو استابو با عیبه با کردی قصتش بکن یعنی زمان داره بازار بر روی خالچی کرد ببینی به انگلیزی قصه لکن یعنی کردوش یعنی کرد او لو کافتری اوشتانه زوره بس لگل او لگل اوی که انگلیزی که جو ها بس سرطاوی انگلیزی شی هر لینیه یعنی ساگه بسی بگر روی سرطاوی انگلیزی که زانستی لینیه آخر او بیست باش بو او تو بیر ویلا کاغ ربیل اگر لبوارکال یعنی باز مانا انگلیزی که شارزاو سرکوتو پیشکوتو بونه هر متقینه ایوانی اوان زمان انگلیزی بکاری وک جارگی تر منو ده او مای گاد این اسکان ایتین کشکی کورای بابا نازانم تو لی اسکان بوده کشکی کورایت خواردو هم انگلیزی قصه کرنه چیه به هر حال امانه تریش بله و باشه ایت سرطا او تا توشاله سرطا و ایت انگلیزی شیلیه نبو ایتر نزم چی تری لیه یک دو کتابخانه عربی لیه سعودی و آنه یک دو کتابی یعنی زور کونی کامپیوتر وشتیان لیه مثلا لسر سرطا و کانی اپریتینگ سیستم و لسر تن لیه نچی بیرکاری او بلان یعنی کتابکان 2005 و آنه بو یعنی کلچی وای نما بو شتاکا زور آنه بو یعنی شتاکی وانه بو IMC 1000 کس سیری چی ان کردو هاتون کتابی درمان سازی و پزیشکی او انشتی نویلی بو یعنی او کمن شارزایم لینی بزوی ک دیار بوشتی زور لی زور زور زیاد لا او ک یعنی بر برجه شی زور زور زیاتر لا ایوز لبر او ک صابته کی باشه
بالضبط باري باش دكا هوي هوي كلا بربي كز ناي كر كز ناي هني يعني لو أنا وأني جنا حقي أنا بك كز كناي هني لبر من حزة من بيشانجا كسر تاكاني يا كم زار بيرما نعم نشاري زوري ليو بإنجليزي لسر آي تي بلام ككز ناي كر أهني شو ناي هني يعني بلاش فيني بي بقرنو كيف خاني الهوليري شو يعني زوري خلي يما قلين تاقالا نيما قلينا كين لسر شوينة كان يعني تشابة مني كان قليمان لو خلقه اگر او خلقه دعوه کاریه که ای هبیه یه موت مانه او کسانه او بواره اندار که یه محق مانی بسر او کسانه لن بواره ایشانک رو حقی خواه نانوه تیابن بس ام زن کشتانه چی داره پرینن اگر خلقی درچوی او بوارانه خوی کتی بکانی نکره ایت بو چی نزن بو چو ارامه زا لوانه پرسی کر لزن کوی که لوانه لسالی بلیتسن 15-16 طلبه لوانه لدرچر تسن زن کمانه لآی تی دلنیا بلوانه لهر شخص کسی که اگر یک دویشتی ده بی اوی دی که هر عزی آی تی شینی ای بوارکانی تریش او که اگر بین اله بوارکانی تریش ریز ده بو یعنی هر بوشه وی یعنی تخوامی و هموز اکمه نو های که یعنی هر نخوشه که هر ام لای نگردو تا اوت من آی تی شتیشی قرص و نخوشه و هزم ناکره بسر به برژه تیه بی یعنی برژه با قبارته شعر رومانی زور لیه بو؟ او حر ببر ندک ماشالله هره والا زور بو شعر رومان نو نشانی زور اوانی او نو نشان سرن زرها چشان زور بو چون سرکوتو ده بیو چون هوری بدست دینی و نازانم لخوامو چی دور دکو او انا ببدست بیعنی هر دولمن به پیانز روش چون دولمن بی به پیانز روشو او هر سرای لسجیر او خورد زارش تک پاس کریم ایمه کرد یعنی با عام عزمان لبابتی زانستینی چون که یک لعی دکری تو یعنی حزان لبابتی زانستینی عزمان لطلعانی لفیسبوکیش لزور جا که پوستکانکین خلچ اک دیا لخور رای خوی نوسی و ازان سیاستا بابا من تکنولوژیه من دیتیلسم داناو یعنی وردکاری تو کشتی کلی اما نکریم بلی من پیم وای که تو انجامه که یا بی حالا بی اوی که من نوسیم یا بی اوی تو حالا بی نگری هر دوک من راست بکنی که که یعنی و تویجی انتی که من تو شبیه ای چی تر ای کاغ محمد چی تر کاغ ریبین کاغ هلان چی تر هبو هم هفته یا للا ای او سرطای هفتش او بو گوگل پلاسی را گرتو اتایش بیس شبیه نتوانید بسی تو سری تو را کمالات تکی هر با پوپیشتریش لالقه یک ده باس ما کد که نسال را بردو کتایی که کتایی سال را بردو گوگل روی را گندو که طور کمالاتی گوگل پلاس را ده گرید او بولا سرطه هم هفته را گرد بلا هم هر کس اگر داتای چلوه ما دتوانید داونلود دیفکت یا خود دای بگرید و بلا هم با کزاره نتوانید بکاری بینید و تا بسی توسط طور کمالاتی که هر او بلا باشه با طور کمالاتی که مالات چاو گوانه من هی لسری عیبی نیه با کانال که بس تو رکی نه ایش نکه هموی دخص تو وانیه بله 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 هم کارگری نه به دست یوتیوب و هزماری جیمیل اکت نه نه ایشالله لسروش کارگریه بی ای باشه مادم بله هم وقت جاری چیتر باس من کردو تو بر نسینو سرو باسی که من هر پیم وای گوگل درو اکا تنها اویه تنها توری کمالایتی بو که هید بایشه اویه ریکلام و ادسی تیانه بو امش بو کمپانه گوگل داری نه نه نابانگه که خراب کر بوی دای خاتو نه اویز نه پاره نه پرپیدر نمانه اله پروژه که اصرف که که هیز ده هاتی که نیه زوان رایشی زوان تو اوه یعنی اوه هموی انوان همویان خریشی و بزمن یعن اگر پیویستیم به داتا و فروشتن و امانه بیه علیه ها کراوین و 300 میلیون بکره نرمان دزراو عروانه باش چی تر هیستری وانه بوانی هم شتی چی تره که اکالان چی بیستو سر حوالی کرد والله من زورم او کردو یعنی هبو بلام ام دوی که نسی و مهره او دوی چون که چشکه اوی دوانشتی باز بکن خلکه که لیتی نگه یا عزی لیه نبیان بلمسی باز او دوی که نسی مانا ایما برا برا لگل عروین هنه زانیاری باسه که این که گشتی ها هنه چی جور دیه که اینو بو اوی لگل خو مانا خلکه که بینین اما گورانی دعوه کراو نیه لسر خوازه خلق ایما هر شتی که هنویستو بلین لسر او بروینو لسر او جار علقه گیتر باس ما کرد شتی باس پین که خلچش لیتی بگم
ولەگەڵ ئیشە تۆ زێڕای چێژین بۆی بەلایەوە گرنگ بێ بۆی ئەویش بێت لەگەڵ بوارەکەی حەزی لێ بێ ڕاستە مسە خۆچی ئێمە تا ئێستا خۆی ئیمیل بەکار ناهێنێ تا ئێستا خۆی بۆ نمونە لە وۆرد و ئۆنلاین دۆکمێنتیش نەوشتانەیە باش نیە سەبر سەبر من پێم باشە باسی ئێشتانە بکەین لەگەڵی زۆر باشە بەڵام ئەوان یەکەم شت دوای ئەوەی کۆمپیوتەر فۆرماتەکەنە وۆرد و فۆتۆشۆپ داگرن ئاخر بۆ زوانی یعنی بەس بۆ کەم زارەکە دەچێ کۆمپیوتەر فۆرماتەکە ئەڵێ با شاشەکەی بەرنامەی زۆر تێدانی زمان زان هەر لەوێ ئەوەشەیە وەڵا خەو بەلاشیشە پارەی پێنادەن یعنی شتێکی وای پێنادەن کراچی دەکەنەوە نیە سەد دۆلاری پێدەن مەسرۆ بێ لەسەریان با پارەی پێبدەین زەواناڵێ ئەها ئێدە باشە یەک لە هەواڵانەی وەڵا بۆ من گرنگ بوو نازانم من فەرموو بزانین لای تۆ گرنگ بێ لای ئەمەش گرنگە ڕێخەری تێپەڕە وشە من زۆر خۆم بەکاری نەهێنم بەس ئەوەی کە لە ناو سەفاری خۆیەتی بەکاری دێنم هۆکارەکە شێوە زۆر سیقەم پێیان نیە نازانم وان پاسوەرد و لاست پاسوەرد شتانە نازانم ئەگەر ئێوە بەکاری بێنن بەڵام من خۆم تا ئێستا بەکاریان نەهێنم لاست پاس نزیکەی شەش ساڵە بەکاری هێنم هیچ عەیبی نیە نازانم من ئەگەش ڕۆژێ سەرچاوە کراونە و کاکسی ئۆتۆماتیکمن گۆڕیم لە ماوەی پێشووە لەبەرەوەی بیتواردن هەیە بیتواردن هەیە سەرچاوە کراوەیە و لە سناپ و بۆ هەموو سیستەمەکان هەیە و بە فینگە پرینتیش یانی بە پەنجەمۆریش کارەکە و دوگمەیەکی ئاسانی هەیە لە لاسپاس و هەمویت بۆ گوازێتەوە بەڵێ بەڵێ بیتواردن حەزەکەی ئەوە مادام باسمان کرد ئەوە ڕێخەری ئەوانەیە سەدانی ترتیایە و جۆری کلیلدان و قفڵ و هاشکردن و ئەمانەی بە شێوەیەکی زۆر ڕێکخراوترە و لە سناپ ستۆر و لە هەموو شوێنەکانی ترینی ئەپی هەیە ئەپی سربەخۆ و یعنی تایبەتە بەو سیستەمەی کە لەسەری بەکارێنی زۆر چاکە من باسی ئەوی مۆزیلا دەکەم ئێوە شەر باشە بزانین ئەوە بیستوومە بزانم چی کردەوە مۆزیلا ئێوە شەر ڕێخەریش تێپەڕەوشە بەکاردێنن باسیکەن بە باسێکی لەسەر بکەین تێپەڕەوشەی مۆزیلا خۆی لەناو فایرفۆکس هەبوو ئەوەی کە لەناو براوسەرەکەی خۆی ئێستا لە وەشانێکی نوێی هێناوەتە ناو ئەندروید لە ڕێگەیەوە دەتوانی هەموو ئەو تێپەڕەوشانەی کە لەناو مۆزیلا فایرفۆکس لەسەر مۆبایل و هەم لەسەر کۆمپیوتەری شت بووە بە هەژماری مۆزیلا کە داخلی بووی ئەتوانی ئێستا بینی ناو ئەندروید و لە سیستەمی ئەندرویدیش ئەو کە ئاپەکە بەناوی لۆک بۆکسە لە ڕێگای ئەوە بیکێ بەس بۆ نمونە چی پێ دەڵێن ڕێخەری تێپەڕەوشەی سەرەشی لەناو ئەندروید و هەمان ئەو پاسوەردانەی کە لەسەر وێبگەڕ بەکاردێنە ناو فایرفۆکس لەناو مۆبایلەکەشت بەکاری بێن بۆ کردنی ئەپلیکیشن بێ بەرنامەی دیکە بێ وەکو زۆر پێشکەوتوونی وەکو لاسپاس و وان پاسوەرد تەنیە ئەوەیە ئەو پاسوەردانەی ناو فایرفۆکس دەتوانی بیانهێنی و سینچی دەکە بەڵام لەناو ئاپەکە دەتوانی بە پاسوەرد و بە پەنجەمۆریش بچێتە ناوی قفڵی دەکەی بەڵام ناتوانی پاسوەردی بۆ زیاد بکەی ناو مۆبایل لە ڕێگەی براوسەرەوە بەڵام ئەوانەی کە لەناو براوسەرەوە پێشتر پاشکەوتت کردووە توانی بیان بینی کۆپی بکەی یان ئەوەتە خۆکارانە کە چوێ سەر هەر ئاپی ناو ئەندروید بۆ تەواو دەکات وەکو وتم زۆر پێشکەوتوو نیە بەڵام بۆ ئەو کەسانەی خۆشیان لە بلۆگ پۆستەکەی کە نووسیبیان ویان نووسی و باشترە لەوەی خۆت لەسەر وەراقە و شت پاسوەرد بنووسی لە ئێستا کاتی ئەوەیە بینی لە ئەو ئەپلیکیشنی ئەوان بکای منیش پێم باشە چونکە زۆر زار هەردێک برادەر هەنە پێم وتن بۆ نمونە ئەگەر لاست پاس یان وان پاسوەرد بەکار بێن کێشەیان هێڵێن وەڵام محەقەدە لەبەرەوەی ئەوەی پاسوەردێکی ڕوتت هەبێ و ئەدی ئەگەوەمان لە بیکرد ئەوەیان باشترە ئەوان لە جاتی ئەوەی بینووسی لەناو ئەپلیکیشنی مۆزیلا و هەم لە سەبرا و سەرەکە هەم لەناو مۆبایلیش کار دەکات ئەوەیە کاگالان ئەو خەڵکی کە ئەڵێ ئاڵۆزە من نازانم یعنی ئینسان هەیە نەتوانێ یەک پاسوەرد لەبەرکە یەک دانە بەڵێ هەیە زۆریشم بینی یعنی یەک دانەش ناتوانێت لەبەرکە ئێوە وازی لێ بێنەوە ئایتی مەدەرێ و جەنجەڕێکی بدەرێ لەگەڵ هەلووچێنە خەریکی دارۆمانە بێ چی داوە لە ئایتی یعنی ئێستا لەم ئەوروپایەشە کاک ئالان لەم ئەوروپایەیە تەمەنیشت گەورە بێ مەجبووری لەبەرەوەی خەستەقانە موچە هەر هەموویان دیجیتاڵن هەمووشی پاسوەرد دەوێ هەمووشی تانیشی هەیە واتە بێزگە لە ماستەر پاسوەردەکە کۆدێکی لەگەڵ مۆبایلەکە تا هەموو لۆگینێکە بێ پێویستە ژوورەوە بیدۆزیتەوە تەمەنە چەنێکە لە کۆمپیوتەرە زانی لە کۆمپیوتەر نازانی ناخوا
ئەبێ بێت بەڵام یەکێ نەتوانێت یەک پاسپۆرت لەبەرکە نازانم ئیشی چیە بە ئینتەرنێت والله نك خلق عصاي يا كمان أواني كبيشان أيتي شتشي كبيشان هرب كأك من كسر ناسم إيشي أيتي البرنامج أك باسورد إيشي لبرني إيه باشا يك باسورد لبركة أواني تري همو يستمن دوسي جانم لبرة أو دو أي هيتي نازانم همو أوتو جنريت كراوتو يعني خو كارانا دروستي كردو لاس باس دنا بخوال هي نالم پروگرامەری شەویتی لە یەکی شلبرنی آخر ئەوە حاڵەتی زۆر دەگمەنە مادام وایە پی بڵێ ئیتر نازان بڵێ ئینتەرنێت زۆرە بۆ تۆ مەڵا دەگمەن نیە یانی کاک محەممەد کاکڕێبنیش بینی زۆر زۆرن ێ باشە قەینە یعنی ئەو کەسە ئیمێل ناکاتەوە آخر نا کێشەکە ئیمێل ناکەینێ وە ناڵێم ئیشمان بە ئیمێل باشە فەیسبووک تویتەر هەستێک کاتە خۆمان هەمووی پازۆر دەوێ هەمووی واتێ تێپە ڕەوشە لەناو وێبگەڕەکەی خزنی دەکات ئەگەر پاسوەردی ئەوەی وێبگەڕەکەی هەژمارەکەی بیرسێتەوە کە لە بیرشی دەسێ یعنی ناڵێم زۆرم بینی و هەردە بیرسێ چۆن بهێنمە وڵام تازە وڵات چۆن بینی ێ باشە ژمارەی تەلەفۆن و ئیمێڵیشی لە بیرچۆتەوە ئەوەی تر نازان بڵێ وە زۆرە کاکە ئەو بڕۆی تر مامەڵە بە کارتۆن بکە و بە قاپە مۆتە قسە بکە وەکو جارە هەر پێویستە بە تەلەفۆنیش نیوە نیە کاکسیا ئەمە ئەو ڕۆ یەکشتم دیت ئەوە سیستەمەکەی ئەمە لە زانکۆ بەکاری دێن وێبسایتەکەی ئێدمۆدۆ نازانم ئەگەر زمانی کاگاڵانیش بەکاری هێنابێن محەممەد بەکاری هێناوە کلاس ڕوومی تێدا دروست دەکەی و بابەت شتەکان لەوێ دادن درێ فایل و شتەکان تەلەبەکان ئەکاونتیان هەیە تەلەبە هەیە شەش ئەکاونتی هەیە لە یەک ساڵ هەموو جارێ پاسوەردی لە بیر چۆچوو ئەکاونتێکی دانا هاتە ناو گروپەکەی دیسان پاسوەردەکەی لە بیرچوو ئەکاونتێکی دانا ئەو ڕۆتەم شای ناوەکانم دەکرد لە دویناوەک دەگەڕام شەش جار ناو یەک کەس تێدا بوو یعنی تا ویزانکۆ و تەڵەبی ئایتیش ئەوەکسە باسی ئەوە مەکەن پێ دڵێ من تابیمان لەگەڵ بووە قۆناغی سێ بووە ینی ئەندازەی کۆمپیوتەر ئینژنەری یعنی شتێکی گەورەیە مامۆستا پێویتی شتم بۆ منێنە شۆرکەتەکەی بۆ ناردوو لە جیهاتی بەرنامەکە خۆی یعنی شۆرکەتی بەرنامەکەی ناردوو ئایان لینکەکەی کە بۆت ناردوە لە کۆمپیوتەرەکەی خۆیەوە بووە لینچی ئەو یعنی بەستەری ئەو پەرگەی کە بۆتی ناردۆهی سەر کۆمپیوتەرەکەی خۆی تێکاکە من چۆن بکەمکەنیزاوچ ئەوە نییە باڵێ پاسۆر لەبیر دەکەن بەڵام ئەوەی مۆزلە ناڵێم ئەوم بۆ باشە بۆ ئەندروید هەموو ئێستا فینگەپرینتی هەیە پاسۆردەکان دەتوانێ لێوێ دابنێ شتێکی وا قورسیش نیانی ڕێک پاسۆردەکانی خۆت دەبینی یەک پیژە خلاص بۆ فینگەپرینت ئەپلیکیشنەکە بکە و کۆپیکە ئێدە من لەو باشترت پێڵم بیتواردن ئۆپن سۆرسە یعنی سەر چاوەکراوەیە فینگەپرینت یعنی پەنجەمۆر ئیشەکا لەسەری وە لە هەموو سیستەمەکان ئێکستنشنیشی هەیە و سربەخۆشی هەیە و تاتوانی بۆ کرۆم سەفاری فایەرفۆکس ئینتەرنێت ئێکسپلۆرە ئیج بۆ هەمویان دایگری باشە وەکو پێوەکراوێت واشتوانی وەکو ئەپێکی سربەخۆش دایگری لە لینۆکس ماک هەموو ئەمانیت لەناو ئەندروید و هەموو ئەمانە تۆ یەکجا کە چویتە ژوورەوە لە تەلەفۆنەکەت و ئەمانە یەکجا چویت و پەنجەمۆرەکەت پێناسان ئیتر هەموو جارێ بە پەنجەمۆرەکە دەکرێتەوە ئەوە بیتواردن ئەوە بەستەرەکەشی دانی لە خوارەوە ئیتر لە ئەوە ئەتوانی هەزاران ماڵپەڕی تێبکەی و هەمووشیت بۆ ڕێکە خاتەوە و ئەو ماڵپەڕانەی کە ڕێگەی بە ئەبدەیت پازوەردەدا بە خۆکار پازوەردەکانت بۆ تازاکاتەوە یەو ماڵپەڕانە و ئەچیتەوە سەر هەڵ ماڵپەڕێکیش و لە تەلەفۆنەکە تۆچی سەر ماڵپەڕێکیش پازوەردت هەبێ یعنی تێپە ڕەوشەت هەبێ و ناوت هەبێ بۆ چوونە ژوورەوە ئاگاداری تەداتی ئەڵێ تۆ بۆ ئەم ماڵپەڕە بۆ ئەم ئەپە بۆ ئەم پرۆگرامە بۆ ئەم پەڕەیە ئەم ناوشتت هەیە لێی بدەین بۆ یەک پەنجەی پیانیت و لێدا تۆ چیتە ژوورۆ ئەوە بیتواردن لە هەمویان پاگوتە میسترە من دوای چەندین ساڵ بەکارێنانی لاسپاس هیچ کێشەیەکم نەبووە لەگەڵان بەڵام ئەوەی پاڵمی پیوەنامەی بیتواردن ئەپی هەیە بۆ لینوکسیش سربەخۆ لە سناپ ڕێک و پێک ئیشەکە هەمان ئەپوشێوەیە ئەوەی بە دڵمە ئەپەکانیان هەمووی سربەخۆ دروستێکن بۆ هەر سیستەمی یەک ڕوومەتی هەیە ینی یەک گرافیک ئینتەفەیس ینی ڕوویەشی داڕێژراوی هەیە کە هیچ جیاوازیشی نیانی لەسەر لینوکسێکیتە و ماکێکیتەوە هیچ دوگمێنە گۆڕاوە هیچ شێوەیەک ناگۆڕێ ئەوە بیتواردن بە خۆڕاییە و هەموو جاریشیش کە لە کۆمپیوتەرێکی تازایکیتەوە کە ئیمێلێک شێدەیتەیە ئەتوانی خۆت بۆ دڵنیایی بۆ ئاسایش ئیمێلەکەی بدەیتێ لە هەموو کۆمپیوتەرێکی تازە
داوای یان له همو آی پی چی تازه و شونی چی تازه و داوای پشت راس کردنه ولا کاو بستر یکت بو نری بو ایمیلکات ابل ایمیلکه و رگی بدی بو ای بتوانی بستجورو ایده دو حل بجارتی باش مندانه او خلکانه تا استا بکاری نه نه با بکاری بین اول رگی که اکسیاش وکوتی بیدواردنی شر با فینگر پرینت همون بایلیش استا فینگر پرینتی هی باورنا کم زور کم بین اصلا مش شتیش دیگه که اکسیا بن پیم باشا قط ایمیلی سرشی تا ایمیل هی که با هم اجماری بکاری بینی لحیدس ریخرش تی پر روشا داخلی نکی پاسور دکی چون که آن خود زانی کلاودن لاست پاس او چیشه هاو هنده تی پر روشان لیه دزیره نازم اگر اگر داری بی بایم من پیم باشا او ایمیلی که سرشی و هجماری بانک و هجماری اندروید که تیلی سر قد لناو هیس ریخرش تی پر روشا داخلی نکی بلکو خود نبرد بیان شوین بینیسی و هم هر وقت اکم با هم هجماری اونیه بس با ایمیل اکم نه اوه نازانم آخر تو لوی اوت منی جوتم خیلی گوبلم بس که تو الی نتوانی یک دانش لبر که اوشی بیا بلی ولا رنگ ایتر بلی که اگه تو ایشکت هم قرس کرو ازه هنم کمپیوتر اکم افرش اوه این بو کسی که لی ازانی آخر نوان پی باشه نازانم اشتوانه ایمیل ایتر ایمیل چیش دابنه با او خلکانه ایتر یعنی تو نتوانی او ایمیل سر ایمیل که تایبه تا بکارو اوشتانه ایمیل کشه بکاره نی باشد کرینو اوشتانه ایمیل است خور رایی اما جاران نیه که که تو ایمیل سر اتوانی شوینی باشه وکو پروتون میل وکو جی ام اکس ستارت پیجیش او بله مچینه گرانک کستا هیت ایتر او همویان پیان کردو همویان هیان ایتر هیچ پیویستی کت بشتکانی تر نیا نازم شونی تریش بو ایمیل یاهو همو امانی تریش هیان باش او کمال حوالو شد منود لم حفتانه کسرن جیمی رای چشا بی و لسر ویستی فارکی هولی ریش دستان خوش بی و نشتان ساق بی یک شتی گزکت بلا فرمو اوی جیمیل استا آمد سرزا که ایمیل دنوسی من اونه به ایمیل نوسی نکب مادینه ده مونده با سرچی بو بنوسم و کونه و نیشن اگر به انگلیزی بنوسی استا جیمیل خو کارانه رکس سرده رکت بوده نوسی نصر بنامای او ناروکه که نوسی بوده اوه هم شدیشی باشه سیده ای باشه والا من ایش مکل لگل وزارتی که یعنی راجوشتی کنم همو جاره با سلاویانه نوسی همو چشه ایتر که اگر رام با دو ایمیل کنه یعنی چند جا بیانم بود که چی برست هر چشه یکه به هیچ نبه دوشه اوه ای نوسی لخواره بیکره سر دیر اخر تو ات کرده و نوسا هفته و پیانز نعمت دوزی و بز نوس را سلاو یعنی نو سبجکت ایش اوه هر زور زور بود ای بابا ابوه با گران جاو کاتانه ایمیل امانه کنتنت نبو یعنی وره با دوه ام گره ابوه بم دایه تا ثنده بیرد خودتانه زن ایمیل کلاینت که اوی که وکو اوتلوک وای لینوکس علیوه و سیدید کرده ایمیل کلاینت و لبروه او کاشه کرد اینجا هیچی ابوه ایماب نبوه IMAP پاپ 3 بو ایتیز سریشه دنیا تنها لاسر ننوسینی سر سر دیار رکی بلا مثلا جیمیل یارمتی داده و وشکانی شد بور رکه و جاره بکارم یا نه یعنی که نامه به انگلیزی نوسی یا بزمانی المانی یا بزمانی چی تر خوی وشی دوهای اوت پیش نیاره که فرموله یکه یعنی لقالب یا دابوت یار مستر و امشتانه و بیز رگار سو خوی وطاون نکه لو پر خوش و شادی بن آوا خوید بور رکه خواه زور باشه زور باشه چی نلائی رخری تیپ روشه موزیلا من باز کرده وانیا او من جیمی الله موده حسن که لما و نزانم باز یک بو لویدیو یک و هد لویدیو یکی برس ما مستا نزم نوی کریم قرصتانی وانیا شریف قرصتانی شریف قرصتانی کریم شریف قرصتانی باشه کرد امالیم برس قرصتانی وکو ناوکی اوانا و ویدیویشی بلاو کردو تو گلیل و اکا میم باسی دیو آیتی اکی اکی ناسی نسا او باره و پسپوری باره که اوشتانه او بابتی منی لسر بینین من پیه موی حالتی گیشنه که لنانه و برزه و لبکارنانی تکنولوژیه براستی بینین اگر به تو بینین نکانت سرخی ببیه ناورک آسانه تو توانی بیدی به هنه پیجی به نابانگ لفیسبوک او زانسته هتا و ریکلامش یا بو بکری یا هنه ریکلام یعنی او پنزاره لحنه مال پر ریشو بلایو که تو با ناو نشانی سیر سیره و
بۆ نمونە وشەی تۆزێ سێکسی و جەنجاڵی تێبکە کە وروژێنەرن ینی نەک هەر سێکسی ینی هەر وشەیەکی وروژێنەر بزانن چی ڕوویداوە کۆ وشێوە سەر دێڕانەی نووسن بەما خۆتان نەزانن ینی ئەتوانی بیگەێنی بە سەدان هەزار بینین بەڵام پرسیارەکە گەڕێتەوە بۆ مەبەستە سەرێکیەکەی کە تۆ بابەتەکە پێشکەشەکەی ئایا تۆ بەڕاستی ئەتەوێ بینینی زۆر بێ یا زانستەکە بگەێنی ینی ئێمە شەروانێستا ئێمە ئەم پۆتکاستەمان هەیە هەموو کاتێکیش کە ئێمە وتومانە 200 بۆ جار وایە گەر زۆر بێ ئەچێتە 500 کەس بەڵام بە هەموو کاتێک هەفتانە 200 بۆ 250 کەس جۆگر هەیە باشە لە هەموو تۆڕەکانەوە لە چاو دانیشتوانی کورداوانی بەم زمانەیان بەم شێوەزارە قساکن کەمن وانە بەڵام ئەگەر بیتەوە سەر ئەوەی بلەی ورد بیتەوە بەڕاستی ڕێژەکە هیچ عیبێکی نییە لەبەرەوەی خۆی بواری ئایتی و تەکنەلۆژی بوارێکی قورس و وشکە ئەگەر خۆت کاری تیانەکەی باشە واتە بوارێکی تەرفی و ڕابواردن نییە ئەگەر لە بواری تۆشانە بێ حەزر لێ بێ بۆ نمونە تۆ گەر بواری سینەما ئەمانەشە نەخوێن بێ بەڵام زۆر ئاسایی چێش لە فلیمە بینی وانە وایە بەڵام تۆ ئەگەر ئایتی نەزانی هەر بابەتێکی لینوکس سەرچاوە کراوە ویندۆز ئۆپەرێتینگ سیستەم یان سیستەمی کارگێڕی هەمویان بۆ تۆ بابەتی نین ڕابواردن و کات بەسەربردن بن ئەنی پرۆژەیەک نین تەنانەت بە جوانترین ئیمەیج و فلیمشە و پێشکەشی بکە ئەوەی ئەم بەڕێزە من تێبینیم کردەوە حەزەکەم ڕاییەوە بزانم ئەم بەڕێزە هەڵە تێگەیشتووە لە بینی نایانی کاتێک خۆی بەراورد دەکا بە بەرهەمێکی وەکوەوەی ئارام شەیدا و نازام ئەڵێ پەڵپینە و گۆرانی لیولی و ئەمانە هەموو لە هەموو گەلانی دنیاە وایە ئەسا بۆ نمونە ڤیدۆیەکی لە ناو گەلێکی بایەمە گەلێکی پێشکەوتوی وەکو ئەڵمانە حیسە ڤیدۆیەکی ڕاپەرێکی کورد وەکو خەتەر گۆرانێکی هەیە ئەڵێ پرۆفایلەکەم لە فەیسبوک مەگەڕێ interpol.com بڕۆ بۆ interpol باسیەوەکە کە بەڵێ ئەڵێ من لە فەیسبوک versus فەیسبوک interpol.com ئەڵێ لە فەیسبوک بەدای پرۆفایلم مەگەڕێ ئێ ملیۆنێت زیاتر خەڵک زیاتر سەری کردووە وەکو لە بابەتێکی فیزیایی لە کەناڵێکی بەرزەوە وەکو پرۆفیسۆرێکی فیزیای پلازما هارالێش زۆر ئاسایانی پێ دوایە گەلی ئەڵمانی گەلێ دواکەوتون ئەنی من بەو بەڕێزاڵم ینی تێگەیشتنێکی زۆر سەرەتایی هەیە لە بینین وە تێگەیشتنێکی هەڵەشی هەیە لەوەی تا خەڵک زۆر بینێ پێی وایە شتەکە باشە ینی ئەنی ئێستا ڤیدۆکان کە بڵاو کرێتەوە ڤیدۆی ئەستا لەم فیستیڤاڵی ڕەنگانە ئەو ڤیدۆیانەی کە تێکەڵ کراون هەیە تەیایەتی وڵاتی ترە و دەستدرێژی سێکسی ئەم شتانە ئایا ملیۆنێ جار لە وتارێکی ڕێکوپێک زیاتر نەبینراون بەس ئایا ڕاستە ئەو بڵاوکردنەوەیە ینی ڕەوایەتیەتی تۆ بچی شتی کچی خەڵک کوڕی خەڵک بڵاو بکەیتەوە لەسەری دەق بنووسی تو یەکێ تریش بە بۆنەی تۆ بینێ خۆ ڕەوایەتی تیا نییە ئەو پەڕی بێ ڕەوشتێ یانی تۆیەکی بەڵام حەقانیت نادا بەوەی مادام خەڵک زۆر بینیوێتی مانای وای شتێکی باشە ینی ئەو بەڕێزە قەرەچەتانیە من نایناسم بەڕاستی وە بوارەکەی ئەو بەڵام ئەبێ ئەو لە پێش هەموو کەسێکەوە بزانێ وەکو کەسێکی ئەکادیمی بینینی زۆر و تەماشاکردنی زۆر نیشانەی سەرکەوتنی و باشی نییە لە هیچ دنیایانی باشە ئێمە بابچینە بواری تەندروستێکە شەوانی جگەرە کێشان و کحول و ئەم هەموو شتانەی کە ملیۆنەها کەسە کوژرێ ساڵانە نازام سەدا ملیۆنە چەنە من ئامارێکی وام نانیە ئایا بەڕاستی ئەمانە باشن و ئەونە خەڵک پارەی تیا سەرفەکات و بە ملیارەها تیا سەرفەکرێ و ئەم هەموو کارگە گەورانە و تەکنەلۆژیانە بەکارێن بەڵام ڕاستیە پرۆژەکە خۆی بۆ گەنە ژەهرە بۆنە لە بردی ئینسان وایە یانە ئەمیانی غەڵەت تێگەیشتنێکی تەنانەت لە ژماری بینین دوایەوە هەر خۆشی چووەتە سەریانی کەسێک ئێستا باشی بۆ نووسی بوو ینی هەر خۆی کە کرتی کردووە لەسەر ئەو پەڵپینە و لیولیوە خۆشی بە هیچی حسابە ینی کەسێک لە هەولێر لە سلێمانی لە چایخانەیە دانیشتی بێ زەوقی لە گۆرانەکە بینی بێ و لێی دابێ تۆش یەک جار ڕقشی لێبێ تەماشات کردێ هەردووکتان ڤیوەرن ینی تەماشاکەرن وانە ژمارەکە بیتە سەرەوە ینی هەردووکتانەوە دوویتان بردەسەرەوە کە بە شەرتی هەردووکتان بە پلەی 1970 جیاوازن لەسەر ناوەڕۆکەکەی حەزەکەم ڕای ئێوە بڵێم لەسەرەوەی چۆن ئەم خەڵکەی ئێمە لە ژمارەی بینین و لە تەکنەلۆژیا تێگەیشتووە کاکسی ئەم گوێم لە ئەوکانی قسەکانی ئەو دکتۆرە نەبووە
بس هر یک دو پیجم دید به نوسین ده نه بو برو حزم لینه قصه لسقسه کانی او بکن باز حز دکم یعنی نازم لوانه بابتا که او هر بگات و اوی کامل سرطا و باس ما کرد که خلق شتی زانستی نوه شتی تگیشتن و اوی نوه یعنی هر بدوی رابواردن و گورانی و فشقیات و شتی گالتا زاری اوی زیادر یعنی حز دکم قصه که او لو روانگه اوی او بسلمانه که مثلا او پیشان ده که خلق خوی نه فیر به خوی نه پیش که به یعنی او نیها او من ویدیوم هه مثلا او تاوک هه او چند زن شتیکه هه کس تمشای نه که خلق بدو شتیکه وه یعنی گلی یکه لو رو یعنی من پیم باشه گلی یکه یعنی حق خوی تی که گلی ده که باز لوی که ویوی که ما یزوره او بابتا چکه او ویو بینری که موضوعه هر زور حاله یا که اوی اکسیاش باسی کرد چون که برو هر خوی لگورانی لیوتوب ده یعنی خوب ویدوی آیتی انگلیزی زور زوره باشه یه براورد با گورانی که هم زاره هر گورانی لوانه بمان جب که تبلیونه اوی سو گورانی فرقیه تو لوانه جو لگورانی بگری و خیری چی ایش کرد نیش بی خوب سو زروره اوانه گورانی شو آرام شده بایم سه خیری چی کرد نیش بم توتوریال هندی تماشا که یوتیوب پر توتوریال هندی کسی گورانی هندی ویو زاتر بس بود نه او آسایی اگر با گورانی بی بلام لسر اوی کسی که نازم مبسته چی با بلام اگر با که شخصی هنوری برین کسی لراجه که بارمونه صد ویدیو تماشا ده که لو صد ویدیو نوتونوی بس بندو گورانی یکی سیر که اگر شتی سیر که استفاده لیب که راز ده که لو شتی بلام او که اکسی ها بس که جماره بینین که زور بو معنی اونی شتی که باشه اگر کمی جو معنی اونی کشته که خراب او کنه او روک راپرسی اکم بینی لامریکه یعنی امریکا و باشونش پیش گفتی دیده دیده ساتا نواتی اوانی کشته خوی نو بس تایتلا کهیتی یعنی بس ساتا نواتی او کسانی که حوال ده بینیم بس نو نشانه کهیتی تا نو روکه نخوی نو تا زا با جمعه بینینی هر زور بی که نو روک نخوی نو دکا استفاده لیه نخوی تو زا حاله نازان نش بیم حاله قصده که اکسی هزار تا هر وکو برادران باستان کد که اکشتاکت زیهانیه واتا تنها نلاو کردانیه که بابتی کاد بستر بردن زور بید بونمون اگر لاستی زیهانی زور برین و زور ترین سبسکرایب لیوتیوب او پیودی پایه که تنها ویدیو یاری دکد یا خود کردانو با موشتا کومیدیا کن دکد یا خود گوران یا چوی وکو دیسپاسی تو دو بیلیون یا خود دو میلیار بینری هیا واتا اشتاکت زیهانیه نکو تنها لپردی باوگر نوستر اوی که بوسی زانست بینری کما یا خود خلق کمتر بدوه اویتی اویش اوی که استا زانست لگش زیان دا زور برد بوا واتا تو نتوانید بید باسی همو آیتی بکیت مونمون تاوی که زیاد لسر ست ساوی کراوه قصده کد یا خود پودکاستی نک بابتی حوال روزان همو باس کد واتا هموش دک امرو برد بو تو زیادسان کس بدوی حوالی ست ساوی کراوه و بدوی پودکاست وی او دیتا لای ساوی نو بید کسی که بید حوالی روزانی بید بید تلای ساوی زا بونمونه ام برزه که من پیشتر برنامه کانی بینی موا تا بونمونه برنامه کانی لباری سایکولوژی منال بوا یا خود لباری دایکوبا کو بوا او رنگ بومن و کوبدن زکتا کسی نا خیزان پیکه نا بید نمنالم ها بید مجبور نبون اوی که سیری برنامه کانی او بکم بو هر کسی که ناورو که دروز دکت برنامه چی هید ویب زانید که لکردستان بونمون پیز میلیون کس اگر پیز میلیون کس بین سن کس لسنوری کارکانی او ده و سن کس سودی ده بینی و سکردانه بیگ بو هاتو کاتی که کومیت تنها دست خوشی بید و واتا تو چشتی که زیاد نکد بلان کاتی که کسی پسیاری که دیده که دیا خود راست کردنوی کد بود که دیا خود که بینی چی هی و چشتی که دروز ده بید واتا تو چشتی که کردو که خالق کردانوی ها با بران بری بلا دم خوش کاکا حما خوی اوی او خالی باسک زور زور گرنگه انسان دا ببزانه آراسته شیه که و او آراسته که کردوی تی حالی سنجینه لای خوی چنک او زانه ریان لگرنگه و بچینو سر هر بابتی چی تری زانستیش که تی کتوش تکان دوباره لهر باره چی آیتی همو امانه هی خلچه چی تره و خود داهنان نکی تناشتی خلچی تره هینی توا چاوری اوش مکشتی نیه زانیاری چی نیو بی یعنی وانی ها اوش خوی چیشه یعنی تو ناورو چی پیشکشکی ناورو که تا زانستی برام زانستا که هیه
یعنی پیوستی با اون نیه تو بلی است من برنامه بکنم باسی او بکنم ولی گلکی ایم گلیشی دیا کوتو همو کسی که زنی یعنی بخ خوم و خوتو همو کسی که ما نزنی همو کسی لعی ما زنی استی زن کشتگان خراب اگر من امانه دوباره که ما نحقی خلق نیه جمله نگری یعنی قصه کنم شر نیه حالا بن یعنی راستیشن یعنی آنا هم قصه راستن بس که اگر ریبی نزنه که اگر محمد زنه اعلان زنه بروازنه پیوستی با اون یه جوی لیه بتوا تو کاتی که تو آنی گلی لیوشتب که زنیری چی نوی بدهی و زنسته چی نوی بدهی و هیچ کردنه ویشی خلق نبه لسر استی ویشی چاور را نکریه ببرسای ام کاتی ها بیا چشه بدوزی تو رنگ شیوی در برینه دو کاتی ها چشه ها بیوانی ها یعنی گهندنیش دو چشه بلام من برنامه درون ناسی و خلچی امانه نبواری منه نیچه بس هشتاوانی فیسبوک باشترین یعنی هنی کسی ها وکوهی من عبدالقادر و امانه انوسن بابتی روزانه انوسن اوانه خلقه که زیادر کردانه و یکو خودانه بینن خلقه یه و توی جان لگلاکه چون که بو او دیده سخات سر کمال بریم بشیوه چی یعنی زندوتر لگل خلقه که یه وکو لوانه تر یعنی توش کاتی چی بابتی چی آیتی نوسی اصلا من زور زا بابتی چی آیتی نوسم کاتی که این نوسم بزمانه وش که آیتی که سر کم خلقه که اون طاقتی نیه کاتی کاتی کله کم لسر بابتی چی تره یعنی لگل قصه چی تره خلقه که بره بره ایوی بگاتا شوینک یعنی گلهی یکم زال خوم کم زور زال شیوی در برینکا و چونتی گیان گرده دوائه وش ابی همو من بزانین خلق لم چرخه پیوستی بزانین یعنی روکش نه یعنی تو علی وردی تیل عراقه وانی ها تو همو او سرچاوانی ترتی هم مقصایده یعنی تو دیتا و فلان کسی است ایچه گیل هولی ریچه گیل است نمائی همو مقصانی اوانه دوباره کنو یعنی هیچی تازه نخنه یعنی تو کتیبی چه علی وردی بخونو همو اوانه تری خونی تو هر همو یعنی بنا دوباره بود ای تو نه تو اینی گلیل خلق کوی بلی من خلق با جمله نکه که چی برستو اوی تو بو بما شتیشی بلی بو یعنی رودا و گین راو همو او باب بله او شوازه پیشش کردنی واعیزی یعنی که وکو متردن باوی نما خلق لیشی بزر گو چکا هم قصه ما شاء الله هریس نمی عبتی زر قصه باشی بوده کم او بکن نما یعنی زور زروی قبیر ده کم یعنی شوازه کار کردنی خوش بان بارم نیستا تو بسی ورکشوپ یکی لشونی دابنش اوی باسی آیتی ده کم ورکشوپ بشن بوده که نک تو قصه بکی بلکو پروگرامی ده دیدن پیشش کس بیه که حال یکن لزنکوی لشونی کبی و زور تأثیر زیاده لی با بیز الخی پودکاست شی بکن دم خوش خواه زیاده فرده بی یعنی ده کس که اینو لشونی بین فیلی بکن چون وبگردم مزنی چون وبگر بکر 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 چون ایمیل بکر بینی زور استفاده زیاده لی ده کن خی بده الخاش بی باز کن از رک اوه یعنی وقتی خوی ام آخر قناقه وان روی خلق هات مکو کن دوائی خلچ خوی تاقیه کرد و همو امانه بلام اوه توی الی اگر نزیگ بوی نایه همو من لکرستان بوی نایه دروس کردنی ورشو به باشترین بوی یعنی بر لوی ام گلی جاره لو بکین خلق ناروشن بین و نزانه پیش او بلین ام چی پیش کشکین و او خلق وری نگری وانیا و راسته من زول تنبالی خو مانه باتی وانی کلیرین مادام ایما چوینو لبواره که کاربان کردو برانامه من هبو لبواره ایتر مانه و ایما چوینه تا قناقه چی تره و ایتره بیو خلقه ایتره ایما بلس سمعن و طاعن شتی و رو ناده یعنی شتی و اوشی که گلیلم جوره که اوی که اگرابین و تی تواوه بز من که اگرابین چیشم هی لگلوه او شتانی الی او مفهومه یعنی لای خلق بور بشتی چی وارید یعنی شتی که بونی هی یعنی همو خلق زانه اما گلی اما ناکه تو دوائی زانست اخر تو بید اما قصب که لشونه کانه خلق نه یعنی خلق ازانه تو ازانی تو لمالا و باو کت دایی کت همو هم قصانه ازان وانی دراوسی کشتان تو مجبور نیه بید جول هم قصه لی بگری و کاتی بگجه تو همان قصه با دوباره که تو وانیه راست بگوان و دوای او تیکل بون لگل خلکه یعنی لرگی تو رکو ملایه تیکانه و لرگی امانه و شویشی تازه تره من دورم که اگره نسته لنا و هولیر لوانه بسالش نتوانی ایو ببینی وانی ها ببوره نا جمعه نو علم تو لسته لهولیری و که اگره بینوانش لولیر لوانه بسالش نتوانی بیان بینی
نه اه بلام اتوانی لە تەلەگرام و لە شوێنەکانی ترا شتەکانی خۆت بگەینیت و زندو بی لەگەڵانە وانە بەڕاست آخر منی چێشەم ئەلەوەیە ینی زۆری لای ئێمە گلەیەکان ئەگوازنەوە بۆ بەرامبەرەکەی بەڵام کەس ناپرسێتەوە یەکەمین شت ناوەڕۆکەکەت ئەبێ نوێ بێ و خەڵکەکە نەیبیستی بێ و شتێکی نوێ بێ و چارەسەری شت پێ بێ هەموو ئەو شتانەی کە باسێکە ئێستا تۆڵەی درووت دەلەسە هەیە دزیهەیە گەندەڵی هەیە هەموو کەسە زانێ ئەمانە تۆ چۆن بەرەنگاری ئەمانابیتەوە هەموو کەسە زانێ پەروەردەی بەخێوکردنی مناڵ لە خێزانێکی متەدەینەوە بۆ خێزانێکی ئەو پەڕیچەپیش هەمووی هەڵەیە هەموو کەس خۆی زانێ یانی خاوەن خێزانەکەشە زانێ تۆ کاتێک ئەمانە دووبارە ئاکەیتەوە هەر وەکو بەو شێوەی خۆت خوێندوتەوە خۆت باخرت فێتی نابنێتە زانیاری تازە نابێ گلەی لەسەر بکەی ئەمەی ئایتی ژوایە هەموو ڕۆژێ دووبارەیەوە بۆ بکەینە ئۆپن سۆرس شتێکی چاکەوە مانە چاکت بەقەدەوە سوودی نییە لە هەولێرە لە سلێمانیە لە کفریە لە هەر شوێنێکی ترا وەرکشۆپی یانی بەگەیاندنێکمانە بێ لەگەڵ ئەو خەڵکەیە سیمینارێکی وێ لەگەڵ خوێندکاران قوتابیانی زانکۆیە لە نزیکەوە بۆ نمونە پێیان بڵێ سوودەکانی ئەمانە چییە لە سەد پۆتکا زیاترە چیتە پێشەوە وانە بزبط يعني من هذا مش شوازي وايزي بيشكش كردو خلق جو اللي بغري بجوت كان نما يعني كاز مش شو فيرنابي من ملت يما تصص على هر خريج وين سجن شو بيش بقصا زور باشين يعني هما الاخوه بزياد يستعصب كاين تو بس عاد اما جاري خلق او اب كباشا كباشا ولا كردار شرط باشا كاك هيسي ترتا ما تو كاك ربينو كاك محمد كاك علان حالا من هیچم نمو دستان خوش بود اه که که هم من شتیکم ما بود دی فرمو فرمو دی بود ایرشتی چی زور تون دکره لسر او کسانی که تایبتی گنزن حتی تارده بو 18 سالی او زیلن نیکه لدهتو دادین مراسی ایرشتی چی زور تون دیان دکره تسر اما جا برای تی نگیشن لم سرخنوی که لدهتو تر دادید زور زر لبینم لطورکان ترکمالاتکان هیرشان دکره تسر لوریوی اوان اگر ما لە سەردەمێک ژیانی کە زانست کەمتر بووە ئەوە با یارمەتی ئەوان بدەین ئەوان هانیوان زیاتر بدەینەوە ئەو سەرکوتکردنە هەبێت بەڕاستی تەناوەندە هەو سپاس ئەوەیە کێشەکە هەمووی وای پێی وایە سەردەمی خۆی ئاڵتوونیە نەتبینیوە ناوە ناوە ژیلی ئاڵتوونی و ئەو شتانە یاساکان گۆڕاون و مرۆڤ لەسەر هینەژێ ینی زانیاری تێکردن ینی کاری کار تێکراوە لە دەوروبەر و ئەمانە کاتێک ئەمانەی دەوروبەر و هەموو زانست و زانیاری و هەڵسوکەوت هەموویە گۆڕێن مرۆڤەکەشە گۆڕێ کاک ئەنی تۆ ناوی خۆتەنەی ئاڵتوونی بە جۆرەی ئەوەی کە لە چاوەی ئێستایانە بۆ نابووە ڕاستە پەروەردەیەکی خراپەیە تێکچوونێکی خراپەیە ئەوانەی باسمان کرا ئەوانە کێشەیەکن گەورەکانیشی گرتووەتەوە ینی تۆ ئێستا چەند کەست لایە خۆیان ناو ناو جیلی ئاڵتوونی یان وەچی ئاڵتوونی نازانێت دوو ڕستە بنووسێ بە کوردی ڕێکوپێ لە ڕووی پەروەردەیوە لەوانەیە خراپترم بەزۆر ئاستی زانستی تەماشا بکەی ئینجیلی ئێشتا زۆر باشتر خەڵکە توانێت ئێستا زانیاری زوو بەدەست بێنێ بەڵام هەموو کاتێ ئەو گلەییانە شوێنی خۆیان ناگرن ئەگەر تۆ پێ دوابێ مادام تۆ لە شوێنێکی ترا ژیاوی لەشەوە بەڕاستە و بە بۆنەی تۆ ڕەکۆڵام کۆمەڵایەتیەکانیشەوە خەڵکێکی زۆر خراپ لە مامۆستا لە ئەندازیار لە ئەمانەی تر کە نمونەی پێشڕەوی یانی خوێنەواری کۆمەڵگاکە بوون خۆیان خراپ بەکارێنن یعنی دوور لە یعنی وتوێژێشی ڕووکەشیانە ینی تۆ کاتێکە بینی مامۆستایەکدا جنێوە نووسێ بۆ میسی و ڕۆناالدۆ و سێزار نووسێ حەوت بۆ ئەوەی ئەڤەلۆنێکی بۆ دەرسێ بەدەست خۆت نییە بە خۆکار لە مێشی نەخۆتا مامۆستایەت لای بێت بە گەمشە تۆ ناتوانی بۆ بڵێ ئیتر ڕێزی بگرە لەبەرەوەی کاتی من مامۆستاوا بۆ ناکە کاتی من ئەو بەریوە کەوت نەمان نەبوو لەگەڵ مامۆستای ناڵێم ڕێزمەیە بۆ هەموو مامۆستاکان باسی مامۆستا ناکەم بڵێم هەموویان وان ناڵێم کاتی ئێمە بەریە کەوتنی وانە بوو ینی من ئێستاش مامۆستای خۆمان هەیە ناتوانم دەستکەمە گیرفانمەوە کە لەگەڵ یاوەستم بەڵام ئێستا مامۆستاکە ناڵێم شەڕەجنێوێتی لەگەڵ مێسی و ڕۆناڵدووە لەگەڵیانە بۆچی چاوەڕوانیە واکە جیلی نوێ ڕێزی لێ بگرێ
تو لە ڕێگەی تەکنۆلۆژیاوە ئابڕووی خۆتت بردووە، چونکە تۆ نازانی ئەو نووسینانەی ئەی نووسی خەڵکی ترێک بینێ. یعنی تۆ چەند کەستان هەیە لە تووشێوانە نەبوو بێ؟ زۆرمان بینیوە، یعنی لە مامۆستا لە خەڵکی بەتەمەن ئەمانەیە، یعنی خەڵکی بەتەمەن گەورە، یعنی خەڵکمان دەرکردووە لە پێیجی چاوکە ڕەسمی کچەزای خۆی لەگەڵیا بۆ لە پرۆفایلە جنێویداوە، جنێو زانیاریی بەدڵ نەبووە جنێویداوە. بابا کاچی بەڕێستۆ وریای ئەو تەمەنوشتەی خۆت بە بجنێومە دەی، یعنی خەڵکی ترێ بینێ، خۆ نامەت نەناردووە، وانییە؟ یعنی ناتوانی ئێستا و کابرای ناتوانێت وەڵا بڵێ من لە حەفتاکانە وا ڕێزم لێژیرا، کاکە تۆ خۆت ئابرۆکەت بردووە لەبەرەوەی ئێستا تۆڕی میدیا و ئەمانە، یعنی خراپترین شوێنە ئەگەر تۆ نەزانی وریانە بی، یعنی وشیاریت نەبێ. سەرەتای دروستکردنی ئەم پۆتکاستە و ئامازمان لەوە بۆ وشاری تۆ برزکەینەوە لە ئاستی بەکارهێنانی نێت و ئەم جیهانە تازەی کە تۆ بتەوێت و نەتەوێت پارچەیەکی لێ یانی تۆڕی کۆمەڵایەتیش کاکسیە تەنیا هۆکارە، یعنی ئەوە نیە بڵێ خراپت کە ئەگەر خۆت حەزت لێ نەبێ، بەس بۆت ئاسان دەکا، بەڵام وا لێ ناکە بڵێ زوا لێ دەکا ئاسانتر ئەو خەلکانەی وەکو خۆت بکردنەوەیان خراپە ئاسانتر بیاندۆزیەوە، ئەگەر نا شتێنە بڵێ خراپت دەکە. من ئەو باوەڕم وانییە، ئەم منیش مەبەستم ئەوەیە، ئەڵێم وەختی خۆی کە دەرناکەوتی کە چەند بوویت لەبەرەوەی سنووری تۆ و خەڵکەکەی تر دابڕاو بێ، یعنی خەڵکێک لە دراوسێک بۆ دراوسێک تر ئاگای لە وتی وێژەکان نەبووە. بەڵام ئێستا تۆ لە بەیانی ئەوە شتی خۆت و وێنەی خۆت و خێزانی و مناڵ و ڕای خۆت و لەسەر هەموو بوارەکان نانووسی هەموو خەڵکەی بینێ، شتێکی ئاساییە کە ئیتر خەڵک ئەو ڕێزەی جانانی بۆت نامێنێ. لەبەرەوەی ئەو کەسەی کە لە مێشکی ئەوانە هەبوو بۆ کەسایەتی تۆ دروستیان کرد ئەو کەسە نیت. بەڵام جاران بەبێت بوونی تەکنەلۆژیا و بەبوونی تۆڕە کۆمەڵایەتیەکان خەڵکێکی توانی خەڵکێکی زۆرە بوو بەبیرتان دێ ئێوەش لەوانەیە فریاوکەت بێ هە لە خۆی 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 قورست کرد بوو لە گەڕەکە، تەنها مۆڕێکرا لە خۆی خۆی کرد بۆ پیاوە قورست، وایە بوو یان نە؟ ئەم مامۆستا بووە لە خۆی و مۆن بووە لە خۆ خۆی کرد بۆ قورس و محتەرم، بە شەرتێ مۆنیۆمانە هیچی پەیوەندی بە ڕێزۆمانەوە نییە، وانییە؟ بەڵام ئێستا لە سەردەمی فەیسبووکە چەند مۆن و شتی خۆتیش بکەی، بەڵام کاتێک ئایبینن کۆمنتەکانت و بۆچوونەکانت و ڕەخنەکانت کە لە پەڕەکانە ئایبینیت و خەڵکێکی تەمەنی کوڕی کوڕەکە دێتە چاتەوە لەگەڵ تات و جنێوت پێدا، تەواو ئەو ڕێزە و شتێکی خۆت نەدێشتۆتەوە، ئەوە چوویتە تۆ سەر معدەنەکەی خۆت کاکە. یعنی تۆڕی کۆمەڵایەتی تەنها یارمەتیتی داوە تۆ بچیتەوە سەر پلێتە ئەسلێگەی خۆت، ئەجینا خراپتی نەکردووە. ئەدە باش، هیچی تر ماوە تۆ کاکە؟ سەژۆی کۆتای پێبێنین یەکبێنی بچوو هەر لەسەر پێشانگایەکەی هەولێر ئەو فەرهەنگی تەکنۆلۆژیای زانیاری ئەوەی زانستپەروەرانی کورد لە چی بە دەڵێن لە گۆشەی وەزارەتی ڕۆشنبیری دەست دەکەوێت ئەوانەی حەزیان لێ چاپەکەیان هەبێ کتێبەکەیان هەبێ لەوێ هەیە، ئەمنجاری پێشوو لەوێم کڕی، ئێستاش دڵنیام لەوێماوە دەتوان بەدەستی بێنن. ئەدە زۆر باش، باش کاکە، کاتم زۆر لێگرتن و سوپاس بۆ بەشداری و ئامادەبوونتان و ئەو برادەرانەشی نەیانتوانی هەچ کەسە و سەفەر و حاڵەتێکی تایبەتی خێزانی هەیە ڕێزمان بۆ ئەوانێش و داوای لێبرنێشەکەی ئەم جاریان بابەتەکان تۆزێک ڕق بووین، بەڵام پێویستی بوو بۆ ئەوی تۆزێ بچینەوە سەر حەقیقەتی مەسەلەکان، ئەونە بەڕووکەشی و هەست کەسێک بەسەرمانە ڕۆین بەناوی ئەو ئازادە و ئێمە ئازادە بە ڕێکی نەخێن، یانە بێ بزانین لە بینی هەردووکمانە شتێک هەیە کە یاسابێ هەمومان ملکەسی بین. باشە، کاتێکی خۆش سەرفراز و سەرکەوتوو بن. کاتێکی خۆش خواتان بدە. کاتێکی خۆش.